لە هەولێر ڕیش ناوەندی وەرش و لاوانی بەحرکە بووە پاڵەوانی ناوەندی وەرشەکانی هەولێر و دەوروبەری. دوای دوو هەفتە لە بەڕێوەچوونی خولی تۆپی پێی ناوەندی وەرشەکانی هەولێری دەوروبەر لە یاری کۆتاییدا هەردوو تیمی ناوەندی وەرش و لاوانی بەحرکە و شاوێز ڕووبەڕوو یەکتر بوونەوە. ناوەندی وەرش و لاوانی بەحرکە توانی بە لێدان یەکلاکەرەوەکانی ئەرێکە بباتە و بێتە پاڵەوانی خولەکە و خولی ناوەندی وەرشەکانی هەولێر. هەشت ناوەندی وەرشی کە دابەشکراون بە سەر دوو کۆمەڵە بەشداریان تێداکردبوو بڕیاریشە لە داهاتوودا خولێکی دیکە بکرێتەوە. بەڕاستی ئەوە پێنج ساڵە تەقریبن لە وەختی ئەو حەساری اقتصادی هاتە سەر کوردستان دەوری خولی تۆپی پێی نەکرابوو. ئەوە لە پاش پێنج ساڵی یەکەم خولا کە لە دەوروبەری هەولێر و ناو قەزا لە بۆ تیپە مەرکە شەبابەکان کرایە. باشە ئەو جۆرە نشاتانە هەبی لەبەر ئەوە گەنج مەژوول دەبی باشترە باتی بستە شوێنی نادیار و من حەیمانجیک و دووسەی ناوەندەکان بە تاخیری سەرف کرا و بڕە پارەیە کەما بوو. دوای کۆبنەوەی فراوانی بەڕێوەبەرایەتی لاوان لەگەر بەڕێوەبەری مەرکەز شەبابەکان ناوەندە وشەکان و بە جوودی بەڕێوەبەری گشتی هەرێم کاک جەمال حوسێن ئێمە بڕیارماندا بە فەرمانێکی وزاریکە و پارەیە بکرێتە چاڵاکی سەرتاسەری بۆ ناوەندەکان. تاوەکو ئێستا ژنیانەکانی کوردستان پشت بەم خولانە دەبەستن لە ڕووی تەمەنەوە، لە ڕووی ئاستی فیئاتی عمریەوە، ئەوانی کە پێی ڕادەگەن لەو فێرگانە و لە ڕێگەی ئەو مەرکەز شەبابانەوە پێی ڕادەگەن ئێستا ژیاریزانەکان یانەکان بەرهەمی ئەو مەرکەز شەبابان